سڵاوتان لێبێ بەڕێزان لە فێرکاری ئەمڕۆ باس لە کێشەی قفلبوونی comment دەکەین لەسەر ڤیدیۆکانی یوتیوب دیارە ئەو کێشەیە دەمێکە هەیە و زۆر بەڕێز پرسیاری چارەسەرەکەیان کردووە لەم ڤیدیۆ بە تێر و تەسەلی باس لە هۆکارەکانی ئەو کێشەیە دەکەین خاڵ خاڵ باسیان دەکەین هەروەها لە کۆتایی ڤیدیۆکە باس لە چارەسەرەکەشی دەکەم بۆیە ئەگەر حەزتان لەو ڤیدیۆیە تا کۆتایی لەگەڵم بن بۆی هەنگاوەکان بە تەواتی بین و سوود لە ڤیدیۆکە ببینن پێش ئەوەی دەست بە ڤیدیۆکە بکەم داوا لەو بەڕێزانە دەکەم کە هەتاکو ئێستا subscribe کەناڵەکەی منیان نەکردووە هەر ئێستا subscribe ی بکەن و زەنگۆڵەکەش چالاک بکەن بۆی بەردەوام بینەری ڤیدیۆکانمان بن. کێشەی قفڵبوونی comment لە یوتوب چەند هۆکارەکی هەیە هۆکارەکانتان یەک بە دوای یەکەوە باس دەکەم هۆکاری هەرە بەربڵاو و زۆر ئەوەیە کە لە کاتی ڤیدیۆیەک بڵاو دەکەیەوە خۆی یوتوب پرسیارت لێ دەکاتن کە ئەم ڤیدیۆیە بۆ تەمەنی گەورانە یان بۆ بچووکانە ئەگەر خۆت تەمەنی بچووک هەڵبژێری یعنی بۆ منداڵان ئێستا لە ڤیدیۆیەکی پیشانتان دەم وەک یعنی تێستێک ئەگەر لۆ منداڵان هەلبژێری ڕاستەوخۆ یوتوب comment ی دادەخاتن ئەوە یەکەم هۆکار هۆکاری دووەم حەز دەکەی بە ڤیدیۆیەک لەسەر هۆکارەی upload بکەم لۆ نمونام دەمێ ڤیدیۆیەک upload بکەم دەڕۆین upload video ئەو ڤیدیۆیانە یەکەکیان هەڵدەبژێرم next من وام لێ کردووە ڕاستەخۆ پرسیارم لێ نەکات یعنی لەوانەیە پرسیارش لێ بکە جاری وایە ئەوان دەڵێم لێرە کە ئەو پرسیاران لێ دەکات دەڵێ پرسیار دەکە کە this video is set ئەوەی من دامنێ set to not made for kids یعنی ئەو ڤیدیۆیانەی من لۆ منداڵان نییە بەڵام خۆ ئەگەر ئەوەی یەکەمیان دابنێم ڕاستەوخۆ یعنی کە ڤیدیۆکە بڵاو دەکەمە کۆمپیوتەکەی دادەخرێتن ئەوە هۆکارەکەن هۆکاری دووەمیان ئەوەیە هەر ڤیدیۆکانی کەناڵت بە تەواوەتی comment یان دادەخرێت لەبەرەوەی هەر کەناڵەکەت بە تەواتی کردووە لۆ منداڵان ئەوە هەڵبژاردووە لە setting ئەوی شێستا چارەسەرەکەیتان پێ دەڵێم یعنی هۆکارەکە و چارەسەرەکە ئەوە دووەمیان بوو سێیەمیان زۆر جار هەیە ڤیدیۆیەک منداڵی تێدایە ئەوەیان کە منداڵ ناو ڤیدیۆکان هەبوو یوتیوب بەخۆی وای لێ دەکاتن کە ئەو ڤیدیۆیە تایبەتە بە منداڵان دەیباتە زمنی بەرنامەی YouTube Kids ئەو بەرنامەی کە هاوشێوەی یوتیوب بە هەر سەر بە کۆمپانیای گۆگڵە تایبەت بە منداڵان دروست کرایە و تەنها بابەتی منداڵان پیشان دەداتن لۆی دوور بن لە هەندێک ڤیدیۆ کە نەشیاوە بۆوە ئەوە هۆکاری سێمیان بوو هۆکاری چوارەمیان زۆر جار هۆکارەکەی ئەوەیە ڤیدیۆکەت copyright ی تێدایە خاوەنی copyright ەکە ئیتر comment ی داخستووە یان ئەتا توانێ کێشە لە ڤیدیۆکە دروست دەبێ ینی کێشەی copyright ە ئێستا چارەسەرەکەی تانیش پێ دەڵێم بۆ ئەوەی کە وتمان لۆ نمونە کە ڤیدیۆکت بڵاو کردیت و ئێستا ئەوەی بڵاو دەکەینەوە بە upload بیتن ئێستا پێتان دەڵێم کە چۆن چارەسەری دەکەن بزانین ڤیدیۆکەمان upload بووە دیارەوە ڤیدیۆکەوە تەواو دەبێ upload دەبیتن بزانین دیارە تەواو ئامادە نەبووە ئێستا ئامادە بوو هیچ ناوەکەم نەدایتێ ئەو ڤیدیۆیە تەمان ئەگەر private بێ هەر ڕاستەوخۆ comment ئیش ناکە بەزا بیکەینە unlisted بۆ نمونە بۆی ڤیدیۆکە بیبینم بزان comment لە ژێرەوە توانین بیکەین یان نا ڤیدیۆکە دەکەینەوە هەروەک دەبین لە خوارەوەش یەکسەر پێت دەڵێ کە ئەو ڤیدیۆی لۆ منداڵانە comment ەکە داخراوە comment are turned off یان comment داخراوە چارەسەرەکەی ئەوەیە یەکەم جار هۆکاری ئەوەی لابین هۆکاری کە comment ەکە داخراوە ئینجا چارەسەرەکەی بۆ ئەوەی هۆکارەکەی لابین دەی بڕۆینە سە سێ خاڵی دەستە ڕاست لە سەرەوەی ڤیدیۆکە لەوانی کە زمانی مۆبایلەکانیان ئینگلیزی ئەوەش عەرەبی لای دەست چەپە هەمان هەنگاوان جێبەجێ دەکەی دەزەنێ سە سێ خاڵە دەڕۆێ سە edit تعدیل لە عەرەبیەکەی لێرە ئەوەیان کە هێمای لەسرە yes it's made for kids دامنایە دەیگۆڕین لۆ no it's not made for kids یعنی ئەوە ڤیدیۆ تایبەت نییە بە منداڵان و save ی دەکەین ئەوە هۆکارەکەی بوو کە ڤیدیۆکە comment ی داخرابوو دەڕۆینەوە بزانین چا بووە. ئێستا دەبینین خۆی چا بووە خۆ ئەگەر بەو شێوەش چا نەبوو دەتوانن بڕۆن لە بەرنامەی یوتوب ستۆدیۆ یوتوب ستۆدیۆ بەردەستە لۆ هەردوو سیستەمی ئەندرۆید و iOS لینکی هەردووکتان لۆ لە description دادنێم خۆ دەتواننیش بڕۆن لە App Store و Google Play خۆتان دایان بەزێنن ئەوەیە دەیکەینەوە دەڕۆینە سەر ئەو ڤیدیۆی کە مەبەستمانە کە بەشی ئەوەی لۆ بکەینەوە بەشی کۆمێنتی لۆ کارا بکەین دەیکەینەوە تەبان بەرنامەکەمان کردەوە بەو شێوەیە دەڕۆینە سەر ڤیدیۆکەی خۆی ئەوایە دەست دێن سەر سێ خاڵی سەرەوە دەڕۆینە بەشی ڤیدیۆ ئەو ڤیدیۆی کەمە بەستمانە دەیکەینەوە یەکەم دانیان لێرە هێمای قەڵەمەکە هەیە دەیکەینەوە لەسەرەوە advanced settings هەیە هەڵی دەبژێن لە تەنیشت basic info دووەم دانیان comments ئەلێرە ئێستاوا کرایتەوە توانی comment لەسەر بکەیت خۆی ئەگەر داخرابی بەو شێوەیە دەیکەی allow comments یانی ئێستا فێرکارەکە هەر ئەوە نییە کێشەکەی چارسەر بکە دەتوانی ئەگەر خۆت بتەوێ کۆمێنتی ڤیدیۆیەک دابخەی بەو شێوە دەتوانی دای بخەی ینی کەس ناتوانێت کۆمێنتی لەسەر بنووسێ خۆ ئەگەر بیکەیە هی منداڵانیش هەب ڕاستەخۆ خۆی دادەخرێتن ئێستا save ی دەکەین کە بمانەوێت کۆمێنت نەنووسێ ئەگەر ژمانەوێت بیکەینەوە کۆمێنت بنووسێ کارای دەکەین و save ی دەکەین ئەوە ئەگەر یەک ڤیدیۆیەک ئێستا ڕێگەیشکەتان پێ دەڵێم هەموو ڤیدیۆکان بە یەک جار دەتوانی کۆمێنتیان دابخەی یان هەموویان بە یەک جار بیکەیەوە لۆش پێویستمان بە بەرنامەی Google Chrome هەیە دەڕۆینە ناوی لێرە دەنووسین studio dot YouTube dot com ئەگەر ڕاستەوخۆ ئەو بەشەت لۆ بۆوە ئەوە هیچ کێشەی نییە ئەو بەشەی کە ستۆدیۆ یوتوبە ئەگەریش نەبۆوە زۆر بە ئاسانی دەتوانی دەست بنێسە ئەو سێ خاڵەی سەرەوە ستا وەک کۆمپیوتەر مۆبایلەکان پیشانی دە YouTube Studio بەڵام دەتوانی دەست بنێسە ئەو سێ خاڵ ئەگەر لای بەڕێزت پیشانی نەدا ئەو بەشەیان کارا بکەی desktop site لە عەربەکەی نووسرا سطح المكتب یعنی شاشەی مۆبایلەکەم وەک کۆمپیوتەر پیشان بدە لێرە دەڕۆینە سەر ئەو هێمای خوار و هێمای setting هەیە لە ژێر ژێرەوە ئەویان دەڵێم دەیکەینەوە لێرە دووەم دانەیە کە نووسراوە channel دەستی لەسەر دادنین دەچینە سەر advanced settings دووەم دانیان لە خوارێ پێت دەڵێ ئەو کەناڵەت کە داناوە ڤیدیۆکانت بۆ منداڵانە یان بۆ گەورانە لێرە یەکەم دانێن ئەگەرەوەی هەڵبژێری دەڵێ ئەو کەناڵم لۆ منداڵان دانا ئیتر خۆی هەموو ڤیدیۆکانت کۆمێنتی دادەخاتن ئەمن لە دووەمیانم دانا نووسم ئەوەی کە no says this channel is not made for kids یانی کە لۆ منداڵان نییە ئەوەی سێیەمیان دەڵێ هەموو ڤیدیۆیەک upload ی دەکەم پرسیارم لێ بکە بزانم ڤیدیۆکە لۆ منداڵانە یان لۆ گەورانە ئەوەی ناوەندم هەڵبژاردی لۆی ئەو پرسیارە لێ نەکاتن لە دوای ئەوە لە هەمان شوێن دەڕۆینە upload defaults ئەوەیان دووەم دانەیە عەفو سێیەم دانەیە لە دوای channel دووەم دانەیە دەیکەینەوە بە هەمان شێوە دەڕۆینە advanced settings لێرە کە دەڕۆینە خوارێ comments هەیە بەشی comments دەیکەینەوە چەند هەڵبژاردەیەکی هەیە یەکەمیان allow all comments یانی قبول دەکەی هەموو کۆمێنتێک لەسەر ڤیدیۆکان بنووسی ئاسایی هەر بنووسی دووەمیان hold potentially ئەوەیان دەڵێ هەر کۆمێنتێک نووسرا وای لێ بکە کە تەقیمی بکرێتین یان جاری وایە کەسێک کۆمێنتی نەشیاو دەنووسرێ لۆی subscribe ەکانت نەیبینن کۆمێنتەکە تەنها هەتا خۆت ڕێی پێ نەدەی کۆمێنتەکە بە دیار ناکەوێت ئەوەی تریشیان بە هەمان شێوە ئەوەی یەکەمە وتمان عەفو دووەمیان ئەوە بوو کە هەندێک کۆمێنت کە مەترسی ئەوەی دەکرێت وشەی نەشاوی بەکارهێنێت بەس ئەوەی سێیەمیان هەر دەڵێ هەموو کۆمێنتەک بەخۆت سەیری بکە ئینجا قبوڵ بکە پیشان بداتن ئەوەی چوارەمیان disable comments ئەوەیان کۆمێنتەکان ڕادەگری یعنی کۆمێنتەکانی سەر ڤیدیۆکانت هەمووی بە یەکجار ڕادەگری یعنی ئێستا گەر بیکەمە disable هەموو کۆمێنتەکان لا دەسێ دادەخرێ و ناتوان کۆمێنت بکرێت خۆگە بیکەمە allow comments ئەوە کۆمێنتەکان بە دیار دەکەی ئەوی پێشتر کە کردویانە و دەکرێش کۆمێنت بکەن لەوانەیە ئەو کێشیان هەبی مەسەلەن ئەگەر ئەوەی دووەمیشان یان سێمیشان دانرابێ زۆر جار هەیە کۆمێنت دەنووسێ دەبێ بڕۆن خۆیان قوڵی بکەن کە کۆمێنتەکە پیشان بدات یان نا ئێستا بە save ی دەکەین هەر لە هەمان شوێن ئەوەی کە گوتمان ئەو هێمای setting ە بەششکەمانیش هەیە ئەو بەڕێزانی کە سەروی هزار subscribe یان هەیە بەشی community یان لۆ کارا بووە لێرە بە هەمان شێوە comment ەکان دەتوانی ڕێگری لێ بکەیە نا دەست دەیە سەر default لێرە کە ئەوەی من هەڵمژاردە allow all comments یانی قبولم کردیە هەموو comment ێک پیشان بداتن دەتوانی مثلەن ڕای بگری نەتوان هەموو comment ێک بنووسریان یان کەەوەی دا بنێ یعنی توانی پۆستی لە بەشی community بکەی بەڵام کەس ناتوانێت comment بنووسنەوە تەنها لایک دەکەن لەوانەیە لێرەش کێشەیان هەبی مەسەن نەفەر هەبی کردیە سەر سێم دانێ کە hold comments for review ئیتر کە پێویستی بە review هەبوو کەسێک comment دەکات تا بە خۆت نەڕۆی لە بەشی comments ئێستا ویشتان پێ نیشان دەم نەڕۆی لەوێ قبول نەکەی comment ی کەسەکە پیشان نادەتن لە ئێستاوە بزانام هیچ comment ەکەم نییە کە پیشانی بدەم بەس دەڕۆمە سەری لۆی بزان لە چێندرێ دەتوان هەر لە ئەوەی کە YouTube Studio مان کردەوە لە وبسایت لە هەمان شێوە لە بەرنامەش بە هەمان شێوە پیشان دە ئێستا لە لە وێبسایتەکە پیشانتان دەم و دەڕۆم ناو بەرنامەکەش پێتان پیشان دەم لەو بەشەی کە کردیتمانەوە لە لای دەستە چەپ هێمای comment هەیە ئەویان دەستی لەسەر دادنێ بەشەکە دەبتەوە لێرە ئەوەیان published ئەو comment ەیان کە بڵاو کرایتەوە ئەویان held for review دەکەینە سە held for review ئەویان ئەگەر کەسێک comment ی نووسیبی لێرە پیشانی دەداتن هێمای سەحێک لە تەنیشتی هەیە یان ڕەفزێکی لێ ئەوەی کە ڕەفزەکەیە ینی comment ەکەی بزر دەکەی ناتوانانی پیشان بداتن سەحەکەش لێ بدەی comment ەکە دەکرێتەوە ئەوە ناو وبسایتەکەی دەڕۆینە ناو YouTube Studio ی ئەگەر کەسێک comment بکە بە هەمان شێوە لێرە با بگەڕێن و سەر ئەومان کردبووە خۆی واجهەکەی بەم شێوەیە واجهی بەرنمەکەی بەم شێوەیە دەست دەنێنە سەر ئەو سێ خاڵەی سەرەوە چوارەم دارێن چوارەم دانەیە کە نووسرایە comments دەیکەینەوە خۆی ئەو comment انەت پیشان داتن کە بڵاو بیتنەوە لەو سەرەوەی هێمایەک هەیە سێگۆشەکە دەست ێستا دادنێن held for review ئەو comment انەی کە پێویست دەکەم من سەیریان بکەم ئینجا بڵاویان بکەمەوە یعنی جاری وایە هەندێک comment شیاو نییە بڵاو بکرێتەوە توانین لێرە لای بەری ئەوە یعنی ئەوەش چارەسەرەکەی بوو هەروەها دەتوانی هەندێک وشە یان لینکی بلۆک بکەیت لە کەناڵەکەت یعنی کەسێک کە لینکی ڤیدیۆیەک یان لینکی وبسایتێکی دانا ئەوەش باشەکەی لەوەدا مەسەرەن لەوانەیە کەسێک لینکێکی خراپ یان لینکێک دانێتن کە ها کوشتیا بێ لە comment ەکان تۆ ڕێگری دەکەیت کە کەس ناتوانێت لینکی دابنێتن یانەوە تا هەندێک وشەی نەشیاو هەیە ناتێ بەکاربێ لە comment ەکانت پێویستمان بە Google Chrome دەبێت دەڕۆینە سەری بە هەمان شێوە دەنووسین studio dot YouTube dot com لێرە دەڕۆینە خوارەوە ئەوەی کە گوتمان بەشی setting هەیە لە خوارەوە ئەویان دەڕۆینە سەر community community لێرە دەڕۆینە خوارەوە با گەورەیکم لێرە نووسراوە blocked words یعنی مەسەلەن بتێ هەندێک وشە بلۆک بکەی لۆی لە ناو کەناڵەکە کەس نەیبینیتەوە لۆ نمونام دەمێ وشەیەک لێرە بنووسم بۆ نمونە دەنووسم hacked ئەو وشەیە کە space ەکی بدەی خۆی ئەفو enter ێکی بکە خۆی save دەبێ save ی دەکەین بۆ نمونە کەسێک ئەو وشەی بنووسیتن لە comment ەکان پیشانی خەڵکەی نادا ئەوانەی کە بینەرەکانی ڤیدیۆکانم هەروەها ئەو بەشەش کە block links کە هەڵی دەبژێری کەس ناتوانێت لینکی دابنێت لە comment ەکان ئیلا بە خۆت کە قبولی بکەیت کە comment ەکەی پیشان داتن ئەمە save ی دەکەین هەر وشێش کە حەز لێ بوو لە لەو بەشیان دەتوانی بنووسی ئەو بەشیان تایبەتە بە وشەکان لۆی کە هەندێک وشەیە حەز لێ نییە بەکاربێت تر وشەی نەشیاو بیتن یا هەر وشەی کە خۆت ناتەوێت دەست دەنێن save یعنی هەر کەسێک comment ێک بنووسێ ئەو وشەی تێدا comment ەکەی پیشان ناداتن لە ئەسنای تەسوورکردنی ئەو ڤیدیۆیە چاوم بە comment ێکی کەت وابزانم بەڕێزێک بوو پرسیاری کردبوو کە چۆن پۆست بکەین پێم وابی بەس بەست ئەوەیە چۆن پۆست لە یوتیوب بکەین ئەوەی کە بەشی community یە وەڵامەکەی ئاسانە دەبێ بەلانی کەمەوە بگەیە هزار subscribe کە گەیشتی هزار subscribe ینی زیاتر لە هزار subscribe جاری وای هەتا 1020 1030 subscribe ئەویانە ئەو بەڕێزە پرسیاری کردووە تکایە چۆن پۆست بکەم لە یوتوب. وەڵامەکەشی ئەوەیە کە گەیشتی هزار subscribe یان هزار و شتێک بەشەکەت لۆ دەبتەوە مەستم ئەو بەشەیە کە لە یوتیوب بەشی community یە زیاد دەبیتن ئەو بەشیان کە زیاد بوو یعنی وەک فەیسبوک و وەک تۆڕەکانی تر دەتوانی پۆستی تێدا بکەی نووسینی تێدا بکەی یان ڕاپرسی بکەی مەسە ئێستا بەشیان ڕاپرسی دەتوانی دوو ڕاپرسی بکەی مثلەن هەر شتێک یان پرسیار بکەیت فێرکاری لەسەر چ بابەتێک دانێم یان ڕسم دابنێ بۆ نمونە حەز لێبی دەتوانی ڕسم پۆست بکەی نووسین پۆست بکەی حەز لێ بوو ڕسم و نووسین لینکی ڤیدیۆیەک دادەنێ بە ئارەزووی خۆت یعنی ئەوەش با لەگەڵ ڤیدیۆکە بیتن بە هیوای سوود ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو لەویرتان نەسێ لاکی ڤیدیۆکە بکەن و کۆمنتێکیش لە ژێر ڤیدیۆکە بکەن بۆی ڤیدیۆکە بینەری زیاتر هەبی زۆر سپاس خواتان لەگەڵ.